%100 tahrip olmuş. İmam Abbas köyü şeklinde söyleniyor. چیتان واوە لاوە؟ وا لە لا. لە شاری جوانڕۆ تا شاری سەرپێڵی زەهاو 150 کیلۆمەترە، سێ شارسانە، شاری جوانڕۆ، شاری سەلاسی باوەجانی، شاری سەرپێڵی زەهاو، هەموو کوردی ئەهلی سوننەتی شافیعی مەزهەبن، لە فاسیلەی ئەم 150 کیلۆمیترا 70 مزگەوت تەخریب بووە و 70 مەدرەسە بێجگە لە مەدرەسەی شارەکان، هەموو لە دێهاتا عەرزەکەم، چون لە شارەکانا شاری سەرپێڵ دە مزگەوتی خراپ بووە، شاری سەلاس پانزە مزگەوتی خراپ بووە، شاری جوانڕۆ هیچ مزگەوتێکی خراپ نەبووە. لە ئەم فاسیلە جەمعیەتێک معادلی 50,000 ماڵ تەخریب بووە، حدودی 4000 نەفەر کوشتە هەیە، حدودی 10,000 نەفەر زەخمی هەیە لەم مەنتەقە و خەسارەت و تەلەفاتێکی زۆری ئەحشام و حەیوانات و زیندەگی ماڵ و تەواوی مایەملەکی ئەم مەردمە خراپ بووە.